بەهۆی هەمواری یاسای سەرۆکایەتی هەرێم ماوەی دوو ساڵ ڕێگری لە سەرۆکی پەرلەمانی کوردستان کرا بەبێ جوێدانە ڕێکەوتنی سیاسی نێوان لایەنەکان ئەو کات پەرلەمانی کوردستان پەخرا بزووتنەوەی گۆڕاندەڵێت ئەو پەخستنەی ئەو کات بۆ بەرژەوەندی کەسێک و لایەنێکی سیاسی زیانێکی گەورەی باپێگەی هەرێمی کوردستان گەیاند و نابێت ئەم دۆخە دووبارە ببێتەوە بەرنامە داڕێژراوە بووە بۆ پەخستنی پەرلەمان بە چەندین قۆناغ داهاتیە تا گەیشتا و قۆناغی کە سەرۆکی پەرلەمان لایەن بستنەوەی گۆڕان بوو بستنەوەی گۆڕان هەوڵیدا زیاتر بەیاسایی بکرێتن لەژێر چێفی پەرلەمان یاسا و بڕیارەکان دەربچن بۆ ئەوەی بتوانین ئێمە لانی کەم هەرێمێکمان هەبی شانازی پێ بکەین لە ناو گەلانی منتیقەکەی بەڵام بەداخەوە پەچیان خست یەکێتی نیشتیمانی کوردستان ڕەتی دەکاتەوە پەرلەمانی کوردستان پەخرابێت ڕایدەگەنێت پێویستە ئەو پرسانەی ڕەهەندی نیشتیمانیان هەیە دوور بکەوێتەوە لا پرسی زۆرینە و کەمینە بە تایبەت پرسی هەڵبژاردن و شێوازەکەی کە لە بەرژەوەندی لایەنێک دانیە بۆ یەخواسی ئەنجامنەدانی کۆبوونەوەی پەرلەمانی کوردستانی هەیە قسە لەسەر پەخستنی پەرلەمان بێ ئێمە لە ڕابردوو بینیمان پەرلەمانی کوردستان بەهۆی بڕیاری سیاسی و بە بڕیارێک لە دەرەوەی پەرلەمان و بە بڕیاری سیاسی و فەرزیش کرا لەسەر پەخستنی پەرلەمان و پەرلەمانیان پەخست لە ئەنجامی بڕیارێک کە ڕەنگە بەدڵیان نەبوو بێ بەڵام ئێستا پەرلەمانی کوردستان کە مەسلەی پەخستن ئێستاکە لە ڕاستیدا پێیوەستە بە هەر خودی ڕێککەوتنی فراکسیۆنەکانی پەرلەمانەوە لە مەسلەی هەموارکردنەوەی یاسای هەڵبژاردنی کوردستان بەشێک لەلایەن ئۆپۆزیسیۆنەکانی پەرلەمانی کوردستان داوا دەکەن ئەو دۆخەی کە دوو ساڵ بەسەر ڕێگری و پەخستنی پەرلەمانی کوردستان داهات دووبارە نەبێتەوە بەهۆی پێداگیری لەسەر هەمان یاسا و شێوازی هەڵبژاردن بۆ ئەنجامدانی هەڵبژاردنی داهات و کەماوەکەی بەسەر چووە ئەو عینادیەی یاخود بابێن ئەو بەرژەوەندە تێشکەی حیزبەی کە لایەن کوردستان ڕەچاو دەکرێتن نێهێشت یانی هیچ مؤسسەک ڕۆڵی خۆی ببینیت یعنی دۆخک دروست بووە هەرێمی کوردستان خەریکە بەڕاستەکەی ئەمە دەگەڕێنەوە چارچێوەی سفەر کە بریتی بوونەوە ڕۆژانی ٩١ و ٩٢ چارچێوەی بەرەی کوردستانی کە حیز بە موشتێکی بەدەست بوو بە ئێسکردنی پەیوەندی و هاوئاهەنگی نێوان سەرۆکایەتی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیران و ئێستا پەرلەمانی کوردستان بەردەوامە لەسەر کارەکانی جیاواز لەو دوو ساڵەی کە ڕێگری لە سەرۆکەکەی کراو دەرگای هۆڵی کۆبوونەوەکان داخران ئێستا لێژنەکان کۆبوونەوە بە دواداچوون ئەنجام دەدەن و سەرۆکایەتی فراکسیۆنەکانیش پرۆژەیان پێشکەش کردووە لەبارەی دۆخی دارایی و داهاتی نەوت و ناوخۆ و هەمواری یاسای هەڵبژاردنەکان بەڵام وەک فراکسیۆنە جیاوازەکانی پەرلەمانی کوردستان ئاماژەی بۆ دەکەن جگە لە پارتی و پێکاتەکان کە لە بەرژەوەندی ئەوان دانیە خواستی کۆبوونەوەی پەرلەمانی کوردستانیان نییە قارەمان جەوهر کورساد نیوز هەولێر